باشە ئەوە بۆچوونی هاوڵاتیان بوو بینیمان، بەڵام پسپۆڕێکی تایبەت زیاتر زیانیاریمان سەبارەت بەوە دات کە ئایا بۆچی دروستە وزەیەکی زۆری هەیە دواتر خاو بێتەوە تاقەتی نامێنێ ئەو منداڵە یان بە گشتی ئەگەر بین باسی منداڵان بکەین جار من بەخێرهاتنی دکتۆرەکەم و جا دواتر باسی پرسیارەکەش هەر لەگەڵ خۆیاکەم دکتۆر سۆران سابیر عوسمان پسپۆری نەخۆشیەکانی منداڵان ئەم بەیانی میوانی ئێمەیە بەخێرهاتی دکتۆر زۆر سپاس دەکەم بژیت دکتۆر منداڵ یعنی خواردنی شیرینی و ئایتر کە ئەیبەینە دەرەوە ئەمە دایمە ساساکە چکلێتەکە ئەچین بۆ میوانی یەکسەر هەندێک مناڵێ پرسیارەکە ئەڵێ چکلێتیان هەیە وازە هەموو ماڵێکە بێ یەکسەر چکلێت باتێ ئەمەندە حەزە و شیرینین ئەمە سروشتی منداڵ بۆ خۆی وایە حەزەو شتی شیرینە و زۆر بەلای شتی ترش و ئەو شتانەی دیکە ناچێت ئەمە تا چەندە زیانی هەیە بۆی وە ئایا دروستە کە دەوترێت وزەی پێ ئەدات و زیاتر جوڵاکا و یاریەکا؟ زۆر سپاستان دەکەم سلااو لە بینەرانی بەڕێز خۆی شیرینی چەند خاڵێک هەیە بیزانین دەربارەی شیرینی شیرین بە هەمومان دەزانین شیرینی دەستکرد هەیە و شیرینیش هەیە لە ناو خواردن ئەوەی کە ئێمە زیاتر جەختی لەسەر دەکەینەوە کە زیان بەخشەشی ئەو شیرینانەیە کە لە خواردندا دەکرێت خواردنە دروستکراوەکان دەنا شیرینی لە دانەوێڵەش هەیە لە پاقلەمەنیەکان هەیە لە میوەکان هەیە ئەوانە ئەگەر بە شێوەیەکی هاوسەنگ بخورێن هیچ کێشەیەک بۆ منداڵ دروست ناکە ئەو خوا ئەو شیرینە دەستکردانە ئەو شەکرە دەستکردە ئەو عفوەن ئەو شەکرەی بە شێوەی سروشتی لەو خواردنانەدا هەیە بەڵام ئەو شەکرەی کە لە خواردنە دەستکردەکاندا هەیە وەکو ئەوەی کە لە مارکێتەکان هەیە یاخود لە شیرینیەکان و لە مەساسە و لە پاقلاوە و کێک و نەستەلە و ئەوانە هەیە شەکرێکی ئێجگار زۆرە و تەندروستی منداڵ خراپە و خاڵێکی تر کە بزانین دەربارەشین شیرینی وەکو مادە هۆشبەرەکان تووشی ئیدمان بوون دەبن تووشی ئالوودە بوون دەبی یعنی هەر کەسێک گەورە یان بچووک کاتێک شیرین دەخوا تووشی ئالوودە بوون دەبی پێ بۆیە دەبینی زۆر زۆر زەحمەتە تەرککردنی چۆن جگەرە تەرککردن و مادە هۆشبەرەکان کاتێک دەتەوێت تەرککەی زۆر زۆر بە زەحمەتە شیرینیش بەو شێوەیە لێ باشترە هەر لە بیدایەتەوە منداڵ لە شیرینی لێ ڕانەهێندرێ وا باشترە هەر لە سەرەتای تەمەنیەوە شیرینی نەدرێتێ. باشە دکتۆر خۆ ئێمە ئەوە ئەزانین کە منداڵ کێشەکەمان ئەوەیە لەگەڵیا کە شیرینی ناو پاقلەمەنیەکان و خواردن و دانەوێڵەکان بە شیرینی نازانێ ئەوە تا مەساسەیەکی نیتێ چکلێتێکی نیتێ بنێشتێکی نیتێ بە شیرینی نازانێ ئەمە چۆن ئەکرێ کۆنتڕۆڵ بکرێت؟ دەکرێت کۆنترۆل بکرێت بەوەی کە هەر لە سەرەتاوە فێرە ئەو شتانەی نەکەی بەڕاستی و هەروەها لە کاتی ئەوەی کە تو دەتەوێت شتێکی بدێ دیارێکی بدێ لە جیاتی ئەوەی شیرینێکی دەدەیە دیارێکی یاریەکی بدێ بۆ نمونە باوکان زۆر جار با بڵێن لە دەرەوە کە دەگەڕێنەوە ئێوارە عەلاگەیەک چپس و کێک و نەستەلە و مژمژە ئەو شتانە بۆ منداڵەکەی دەینی لە جیاتی ئەوە بە هەفتەیەک پارەکەی کۆکاتەوە لە کۆتای هەفتەکە دیارێکی جوانی بۆ بکڕێت یاریەکی بۆ بینی یان لە خواردنەکان لە جیاتەوەی خواردنێکی کە شیرینێکی زۆری تێدا خواردنێکی وا بینی کە بڕی شیرینەکەی کەم بێ ئەمە دەتانین لەسەر پاکێتەکەی لەسەر قوتوەکە تەمەشا بکەین کە بزانین بڕی شەکرەکە چەندە چونکە بڕی شەکری دیاریکراو لە لە ناو هەر شتێک لەسەری نووسراوە چەندی شەکر تێدا بڕی شەکری ڕێگە پێدراو بۆ منداڵان لە خوار دو ساڵی سفرە واتە نابێت لە خوار دو ساڵەوە ئەکادمیای ئەمریکی بۆ نەخۆشەکانی منداڵان پێشنیار دەکات کە بەهێزترین ئەکادیمیایە بۆ نەخۆشەکانی منداڵان دەڵێ لە خوار دو ساڵی نابێ شەکر بە هیچ شێوەیەک بەکار بێت لە منداڵی ئەوە یەک دوو ئەوانەی کە لە دوو ساڵی زیاترن 25 گرام کە دەکاتە نزیکەی شش کەوچک چا ئەوە لە ڕۆژێکا لە ڕۆژێکا لە 24 کاتژمێر شش کەوچک چا شەکر ئاساییە بکرێتە خواردنی منداڵ با بڵێن ئەوجە چایە ئەوجە هەر شتێکە یان ئەو شتانێک کە بۆی دەکرێت ئایس کرێمە نەستەلەیە کێکە هەر شتێکە ئەگەر تەمەشای پاکەتەکەی بکەیت تەمەشا بکەیت بۆ نمونە نەستەلەیەک لەوانەیە ئەو بڕی ئەو 25 گرامەی تێداوێت کەواتە لەو ڕۆژ نابی زیاتر لەو شیرینیە بخوا بەڵام ئێمە دەزانین کە منداڵ لە ڕۆژێکا ئایسکرێم دەخوا، چپس دەخوا، نەستەلە دەخوا، زۆربەی خواردنەکانی لەسەر ئەو شیرینیانەیە کە هەڵەیە دواجار تووشی کێشەی دەکا چونکە باشە بڕی دیاریکراوی مەترسیەکان شەکرەکەی چین؟ تێپەڕاندووە. مەترسیەکان چین؟ ئەوە جگە لەوەی کە ئەوەی دەمودان شتێکە ئێمە ئەیبینین یا بەڵێ. خۆی تووشی دان ئێشە بێ ئەگری کلۆرە بێ بەڵێ. دانی ئەزانین بەڵام ئەو مەترسیانەی دیکە کە ئێمە هەستی پێ ناکەین بەڵام لە ناوەوە زیان بە منداڵەکەمان دەگەیەنێ. بەڵێ. یەکەم شت کە بیزانین ئەوەیە کەوا ئێمە کاتێک منداڵەکە ئەو شیرینیانە دەخوا ئەو خواردنانەی مارکێتەکان دەخوا گەدەی پڕ دەبێ بەو شیرینیەوە زوو تێری دەکا و هەست دەکات کەوا تێرە بەڵام منداڵەکە بێبەش دەکات لە خواردنە سوود بەخشەکان بۆ نمونە ئەگەر ئایسکرێمێکی خوارد پێش ژەمی نیوەڕۆ ئەکید بە کە ژەمی نیوەڕۆ بە تەواوی ناخوا کەواتە خواردنێکی زۆر گرینگی نیوەڕۆی لەدەست چوو لە جیاتی ئەوەی نەستەلێک بخوا با هێلکەیەک بخوا با پەنیرێک بخوا با میوەیەک بخوا ئەمەش دەبێتە هۆی کاریگەری لەسەر گەشەی منداڵەکە دادەنێ دەبێتە هۆی کەمبوونی کۆمەڵێک ڤیتامین و کانزاکان چونکە هەر شیرینی دەخوا شیرینەکەش شیرینێکی زیان بەخشە نە پرۆتینی تێدا نە خواردنە سوودبەخشەکان تێدا لە ڕووی بەهای خۆراکیەوە ئەو شیرینیانە نزیکە لە سفر جگە لە شەکرەکە هیچ مادەیەکی سوودبەخشی تێدا نییە بۆیە دەبێتە هۆی ئەوەی کاریگەری لەسەر گەشەی منداڵەکەی دابنێ ئەو خاڵێکی زۆر گرینگە دوو دەبێتە هۆی وەکو باست کرد ددانی منداڵەکە کلۆر دەکا و تێک دەچێ جگە لەوەش بە هەمان شێوە ئێسکەکانی منداڵەکەش لاواز و فشۆڵ دەکا ئێسک واتە کەواتە منداڵێکی بێهێز لەوانەیە منداڵەکە تەمەشای دەکەی قەڵەوە خەپەیە چونکە دایکان زۆر حەزیان لێ منداڵەکانیان خەپە بێ ڕاستە لەوانەیە منداڵەکەت خەپە بێ لە ڕووی جسمەوە حەز بکەیت کە منداڵەکەت تەواوە بەڵام لە ناوە فشۆڵە ئێسکەکانی نەرمن ئێسکەکانی فشۆڵن و لەوانەیە زووش بشکێن بۆیە کاریگەری لەسەر ئێسک و ددانەکانیش دادەنێ ئەمە جگە لەوەی منداڵەکە دەبێتە هۆی قەڵەو بیتن شیرینی یەکەکە لە هۆکارەکانی قەڵەو بوون قەڵەو بوونیش بەو مانای کە نەخۆشی نەک قەڵەوی کەمە دایکان حەزیان لێ منداڵەکانیان خڕوخەپان بێ ئاساییە حەزت بەوەی بی کە منداڵەکەت خڕوخەپان بەڵام کە گەیشتە لادان لە ڕێژەی ستاندار دەبێتە هۆی قەڵەوی قەڵەویش دایکی نەخۆشیەکانە وەکو نەخۆشیەکانی بۆڕیەکانی خوێن باش ئەی نەخۆشی ڕێژەی پەرزە ستاندارد چەندە؟ بۆچی؟ بۆ ئەو ئەو ڕێژەی کە ئەڵێی لە ڕێژەی قەڵەوی و ستاندارەکە بەڵێ تێئەپەڕێنێ بۆ بۆ هەر منداڵێک تەمەنێک بۆ هەر تەمەنێک بەڵێ. ڕێژەیەک بۆ نمونە منداڵێک وەرگرین ساڵێک خۆی دە کیلۆیەکە نمونەی و مامناوەندە کاتێک لە دە کیلۆ کەمتر بێ ئەوە منداڵەکە واتە وەزنی کەمە بەڵام کاتێک 15 کیلۆ بێ کە 12 کیلۆ خڕ و خەپانە بەڵام کە گەیشتە پازدەی ئەوە بە قەڵەوی دادەندرێ قەڵەویش وەکو باسمان کرد دایکی زۆربەی نەخۆشیەکان یەک لەو نەخۆشیانەش نەخۆشی شەکرە کە دەبێتە هۆی ئەنسۆلین باش ئیش نەکات پەنکریاس ئیشی خۆی بە تەواوی نەکا و دواجار دەبێتە هۆی سوکەری. باشە دکتۆر مەترسی ئەوە هەیە منداڵ لە منداڵێ لە تەمەنی بۆ نمونە سێ چوار ساڵانە کە ئیتر ئەو ئەو ڕێنمایانە یاخود ئەوە چاودێری ناکرێت تووشی ژنێکی زۆرە خوات تووشی شەکرە ببێت بۆی بە هەیە؟ دڵنیاییەوە بەڵێ بەڵێ نەخۆش شەکرە لە منداڵانیش هەیە هەرچەندە جۆرەکەی جیاوازە لە نەخۆشی گەوران تایپ یەک و تایپ two پێ دەڵێن بەڵام منداڵیش تووشی نەخۆش شەکرە دەبێت و ئەوە یەکێکە لە هۆکارەکان شیرینی زۆر خواردن چونکە ئەو ئەنسۆلینە ئیش دەکا ئیش دەکا تاڕادەیەک دەتوانی بەرگەی ئەو هەموو شیرینیە بگرێت دواجار وەی لێ دێ بەرگری پیا دەکات ئەو ئەنسۆلینە ئیشەکەی خۆی ناکا تووشی نەخۆشی شەکرەی دەکا ئەوە جگە لەو نەخۆشیانەی باسمان کرد. باش ئەی لە کوردستانە ئەگەر هیچ ئامارێک هیچ ڕێژەیەک لەبەر دەستی ئێوە هەیە بزانن بۆ منداڵان ڕێژەی تووشبوون بە شەکرە چەندێکە؟ وەڵاهی ڕێژەیەکی دیاریکراو لە بەردەستی مندا نییە لەوانەیە لە نەخۆشخانەی سنتەری لەیلا قاسم بۆ نەخۆش شەکرە لەوانەیە ئەوان داتایەکەیان بەردەست بی بەڵام من داتایەکی وردم پێ نییە ناتوانم لەبارەوە لێدوان بدەم. زۆر باشە باشە با بینە سەر ئەوەی کە ئەگەر زانیمان منداڵەکەمان زیا لە پێویست شیرینی و ئەو خواردنە شیرینانە بەکارەهێنێت چۆن سەرەتا باست کرد بە دیاری، بەڵام هەندێ جاریش هەیە دیارەکە سوود نابینێت چونکە منداڵانی هاوتەمەنی خۆی دەبینێت لە قوتابخانە ئەوە ئەو خواردنانە دەخوات، چی بکەین لەبری ئەوە خواردنی تەندروستی بۆ دروست بکەین بیخوات؟ بەڵێ خۆی یەکەم شت کە گرینگە ئەمە لە سەرەتای تەمەنیەوە بە شیرینی لێڕانەینین با بڵێن شەش مانگ سەرەتا منداڵ شیری دەخوا شەش مانگی دووەم وەکو باسم کرد ینی ئاماژە پێکراوە و پێشنیار کراوە کە شەکر بەکار نێتە نزیکەی ساڵێک شەکر نابێت بکرێتە خواردن هەتا خواردنە شیرینەکانشی نەدەیێ وەکو میوە شیرینەکان بدایەت بە سەوزەکان بۆی دەست پێ بکەی کاتێک فێرە خواردنی دەکەی دواتر وردە وردە میوە شیرینەکانی بدەیت هەتا زمان و تام و چێژی لەسەر شیرینی لێرانێت چونکە کە لە شیرین لێڕات زەحمەتە بستە سەر خواردنێک کە تامی کەمە وە خۆمان دەزانین سەوزەکان تامی کەمترە بەڵام ئێمە دایمەن پێشنیار دەکەین کەوا سەوزەکان وەکو بڕۆکلی و ئەوانە کودی و ئەو سەوزانە کە تامیان کەمە بدرێتە منداڵ چونکە منداڵ سەرەتا نازانی شیرین و ئەو تامانە چییە بۆیە لە شیرینی لێڕانەینین هەتا دەگاتە ساڵێک بە هیچ شێوەیەک شەربەت و ژیراوە گازەکان پێشەوەی بگەینە تەمەنی سەروتر. ئێستا لە ناو شار و بەهۆی ئەم هۆشیارە تەندروستیەی کە خەڵک هەیەتی ڕەنگە کەمتر ئەم شتە بێ بەڵام لە شار کە ئەچیتە دەرەوە لە لادێکان هەندێک جار کە منداڵێک لە دایکە بێت یەکسەر کەوچکێک هەنگوین یان شەکراویە کرێتە دەم پێشتر کە شەکراو بوو یا ئێستاڵێن هەنگوینێکی ساغە زۆر باشە یان کەمێک خورما ئەکرێتە دەمی منداڵەکەوە ئەمە تا چەندە مەترسی هەیە هەموو شیرینی هەموو کۆی کە سەرتاش کە لە دایکە بێ شتێکی ئاوهای ئەدرێتێ. خۆی کە لە دایک دێ منداڵ یەکسەر ژەکی داک شیری دایکی بدرێتێ هیچ شتێکی تری نەدەرێتێ بەڵام گەلک جار دەبینی ئەو پرۆسێ لەوانە تاخیر بی داکەکە نەشتەرگەری کراوە ئەمە گەر لە حاڵەتی ئەوەی بیکە منداڵەکە دایکی نەشتەرگەری کراوە ناتوانانی شیرەکەی بداتە شیری قوتو باشترین جێگرەوەی هەتا دایکەکە دەتوانێت شیری بداتێ ئەگەر یەک جار بێ کەمێک شەکراوی بدەنێ لەوەی شەکرەی دانەبەزی لەوانەیە کێشە نەبی بەڵام چەند جارێک لەسەر یەک تیکرار بکرێتەوە خەتەریاتی هەیە. دکتۆر ئەمە بۆ کاتێک ئەڵێم کە باو بووە و باویش هەیە لەو لەو ناوچانە کە ئەڵێ زەردوویی هەبێت کەمێ شەکراوی بدەرێ چاکە بێت مەبەستم لەوەیە. هیچ کاریگەری نییە و بەڵکو کاریگەری خراپی هەیە کاریگەری لۆ باشبوونی زەردوویەکەی نییە ئەو شەکراوە بەڵکو کاریگەری خراپی هەیە ئەو شەکراوە چونکە شەکراو دەزانی خەستە لەوانەیە ببێتە هۆی ڕشانەوە لەوانەیە گەدە و ڕیخەڵۆکی منداڵەکە هەنجوین هەر ڕێگە پێدراو نیە هەتا ساڵێک لەبەر ئەوەی زۆرە بەکتریایەک لە ناو هەنجوین گەشەی دەکا کە دوش تووشی منداڵەکەی بێ هەرچەندە دەگمەنە لێ زۆر خەڵک نابینی بەڵام ئێمەی دکتۆر دەیبینین ئەو حاڵەتە زۆر دەگمەنە بەڵام کوژەرە، کوشندەیە، کاتێک تووشی منداڵەکە دەبێت منداڵەکە 99% لەوانەیە بمرێ تووشی حاڵەتێکی زۆر مەترسیداری دەکات لۆ ئێمە وەکو با بڵێن پزیشکان و دەزگا تەندروستەکان لەگەڵ ئەوەدانین کە هەنجوینە تا ساڵێک بدرێتە منداڵ لەبەر ئەو حاڵەتە چونکە دوای ساڵێک منداڵ مەناعەی بەقوەت دەبێت ئەو حاڵەتە تەسیر و کاریگەری بەو شێوەیە نابێت لەسەر منداڵەکە دەتوانێت بەرگری پیا بکات. بەڵێ ئێمە ئەگەر جەنابت شتی دیکەت ماوە بەڵێ باسی ڕێگا چارەکان کردەوەی بتوانین ئەمە باسمان کرد لە سەرەتای تەمەنی فێر نەکرێ دواتر کە خواردن و شتی دەدەیێ بە زیاتر لە خواردنی لەسەر سفرە و خواردنی ماڵەوە دایکەکە شتی سروشتی بۆ دروستکە لە زیاتەوەی شەکری تێبکە بە خورمایەک شتێکی شیرینی تەندروست تێ بکاتن لە خواردنەکە بۆ ئەوەی شیرینی بداتێ و هەروەها ئێمە لەگەڵەوە دانین منداڵەکە بە هیچ شێوەیەک شیرینی نەخوا بەڕاستی وەکو بە جەنابیش باس کرد جاروێ دیاریەکە جاروێ لە ئاهەنگێکە لە شوێنێکی قەڵەبارغە ناکرێت و منداڵەکەت بڵێ نابی هیچ شتێک بخۆی لە شوێنێکی کراوە و لە شوێنێکی ئاهەنگ با لەگەڵ منداڵان شیرینی بخوا کێشە نییە ئەوەش لە مانگێک لەوانێ جارێک ڕووبدا لە دوو هەفتە جارێک ڕووبدا و لە قوتابخانەکان بەڕاستیە من پێم وایە قوتابخانەکان بە هەماهەنگی لەگەر وەزارەت تەندروستی وەزارەت تەربیە بە شێوەیەک بی کە حانوتەکان ئەو شیرینیانە نەفرۆشن ئەو خواردنە ناتەندروستانە نەفرۆشن خواردنە تەندروستەکان بۆ منداڵان پێشکەش بکەن ئەو ڕێگایانە چارانە بگرینە بەر لە ماڵەوە بیدا دو لە قوتابخانە لە دوکانەکان ئیشاڵا دەتوانین بەرە بەرە بەرەو پێش بچین و خواردنی شیرینی لە ناو منداڵان کەم بکەینەوە. زۆر سپاس دەکەین دکتۆر سۆران سابر ئەم بەیانیە میوانی ئێمە بووی سپاس بۆ ڕێنماییەکانت. سەلامەت بن زۆر سپاس هەر ساغ بن. سپاس.